Baş. Peygamberi Aleyhisselam efermet Selâfetun ana khasmuhum yevmel kıyâme. Ebu Hureyre razı hâle bitli ve gâretu. Sekes min dijyanım la rujı kıyamete. Ve raculun ba'a hurran fe ekele themenehu. Piyavek, yekik lusyanım. Piyavek keseki hur bufroşi, hur azad ve nir hakib khuat. Ama la sallamın cahiliye kadi khuybaba bu kese qarzar bu aya. Tuanay danavi qarzakay nebu aya. Ava khavan qarz, manali qarzar ya froştu. Para ki koy riyala girtavo. Peshaw Bukhari rahmeti khoy perdugar ile babe ki khas dana wa banavi babu ism man ba'a hurran. Basu babi tawan yo kasay ke kasay ki hurru azad afroshat. Ras khob shin sar mafakani koy lo zan islam chi mafik dawo ba koy lo. Andak lo mafani ke sam dawati ba koy lo yakam ha bashkirna la murfati wa har wa kirdnan ba bray yaktar. کردنیم برای اکتر سر رای و کبوت نیم بایش نوی که بانگیم کی که او دلی پی جان کات هر نوی که وا بخوازید چینایتی و طبقاتی دروس بکات و او حسب که من کرتی بکات او قد اخو حرام جابو یا پیغمبر خو علی صلیم به نوی برا نوی بات برا تان دو پیدانی او جلو برگو پوشاکی که خویان دی پوشن نبی جیم کرون جلو برگو پوشاکا سی هر خواردنی که خویانی خون پیسو خواردن جدن بوان چوار نابه کارو کاری قرسان پی بدن اگر هاتو کاری که قرسان پیدن پیویسته هاو کاریام کن همو اما فانن لفرموده که پیغمبری خو علیه صلی اللہ علیه هاتو که امام بخاری رحمتی خواهی پرگر لی برویاتی کردو و فرموده هم اخوانو کن او هم رأیه براتا جعلهم الله تحت ایدیکم فمن جعله الله اخاه فمن جعله الله اخاه تحت یدیه الله اوان برای ایوان خواهی گوره خصمه جرسی ایو جا هر کمیک لئیو یکی لبرا کانی که و تجردست خواهی گوره برای کی خصه جردستی چی فلی وطعمه مما یاکولو با او خواردنی داده که خواهی خواهد ولی لبیسه مما یلبسو او پوشاکی لبرگا که خواهی لبری کات ولا یکلیفه من العمل ما یغلیبه هر وها کاری که پی نکا کتوانای نیو ناتوانی جبجیب کات فإن كلفه ما يغلبه فليعنه عليه اگر هاتو كاريكي بسرا دا قرز بو بيس خوش يرمتي بات بأمراتو فليعنه ما في بين جم ليدان وازردان بهمو شيء قدغه هر جوري لجوري كان ليدان كفاردكي وازاد يمكت باشا لتو سيري ام خالب كو سيري بندي خانكاني اوامكا كتشل كيلوتي اخل كمي كردو خلق یکی زور لجرده سینا مردو بود جیانی تیانیه ابن عمر رضای خواهی لبی فرمود لپیغمبری خواه علیه صلی اللہ سلام که فرموده کش فرموده که صحیح و امام مسلم روایتی کردو من لطم مملوکه او ضربه فکفارته کفارته یه چیه؟ ایو احتیقه هر کسی یک زلی یک داله کوی لکه یا خود هر جور لجور گانی دادن کفارت که آزادی بکات ما فی ششم پارسنی خونو گیانی به همو شویک واروا عرضشی ناموسی به پارس رو بیت سامورای کرو جندوب رحمتی خواهی پردوی لبیان جندوب به ضمی جیم افرمیت پیغمبری خواه علی سوسان فرمیتی من قتل عبده قتلناه و من جدعه جدعناه ولو سر سندی حدیث اگر قصه های افر هر کسیک کوی لکی بکشتو آیو کجینو هر کسیک جدعی که جدع پرچه گلیب که توی تر گوی بیت یا پنجه بیت یا هرشتی گی بیت او به همه شیو عقوب بادریتا ما فی حوتم ما فی اویان هی که خویان بکر نو خویان آزاد کن ورما کار اکاد ایش اکاد پارا پیا اکاد حقی خوی ازادو آزاد بیتو و هر وحا نک او بلکو بشک لزکاتی جدان راو با اوی اوامتوان خویانی بکر نو خویان آزاد کن أرجو خايب رودجرس فرنت على فرمت والذين يبتغون الكتاب مما ملكت أيمانكم فكاتبوهم إن علمتم فيهم خيرا بكر داريش هات ولا أنا سكر مالك ورزق خوي لبت كاتك هاو كاري كوي لكيناك أبوي أزاد بيت شكادك على إمام عمر رزق خوي لبت إمام عمر رزق خوي لبت فرماني بأكاد كهاو كاري بكاتو يا رمتي دابوي كبتوانت كار بكاتو خوي بكرتو أزاد بيت
مامەڵەی چەند هاوڵێکی پێغەمبەری خوا عەلەیهی سەڵاو و سەلام لەگەڵ کۆیلا. عوسمان ئیبنی عەفان ڕەزای خوای لەبێت ئەدا لە یەکێک لە کۆیلەکانی لەبەر خاتری تاوانێکە ئەنجامیدا بوو، تۆزێک لە گوێچکەی زامار ئەبێت و کرتە بێت، لەبەردەمی ئاوەستێت خەلیفەی موسڵمانانە، لەبەردەمی ئاوەستێت ئەڵەوەرە تۆڵی خۆت بکەرەوە. ئەویش بە سووکی ئازارێکی کەمەگەێنی بە ئیمام عوسمان فرمود نا چۆن لێم داوی وا لێم دەرەوە، چونکە بەرگەی سزای قیامەت ناگرم. ئەمڕۆ ئەگەر بێت و سەرزلێکی غەرب بۆتەیەکی ئاوای لە دەمەوە بێت دەرەوە، هەموو فەیز و باسێکات خەڵک لە هەموو دنیا و باسێکن بەداخەوە، تا ئێستش نازانین لە مێژووی خۆمانە چیە گوزەرێت. شانازی بەوەوە ئەکەن کە بینی هۆڵندا و هەندێک وڵاتی تر سنوورەکەیان تەنها گوڵە، بەڵام بیری چۆتۆ لە سەدەمی ئێمە هەر سنوور نەبووە. شتێک نەبوو ناوی سنوور بێت، شتێک نەبوو ناوی جەواز بێت، شتێک نەبوو ناوی جنسێ بێت. مسلمان حر بوو بە هەر وڵاتێک بڕوات ئەڕۆشت بەبێ ئەوەی کە ئەم هەموو گێچەڵ و ئەم گێرە و کێشە هەبێت. ئەوشە فرمان والله یا ئیمام، ئەو سزایی کە تۆ لێ ئەترسی منیش لێ ئەترسم، بۆیە ناتوانم وات لێ بکەمەوە. هاوڵی بەرز عەبدوڕەحمانی کوڕی عەوف ڕەزای خوای لەبێت کەس جیای نەئەکردنەوە لەگەڵ کۆیلەکانیا بۆ هەمان جلوبەرگی خۆی ئەوانی لەبەر ئەکرد، هەر جلێک خۆی لەبەریا بۆ وشدا بە ئەوان، وە لە کاتی ڕێگەوبانیشە هەرگیز پێشیان نەئەکەوت، چکە بۆیە کەسنەی ئەزانی کامیان کۆیلەکەی و کامیان سەی دەکێ. هەروەها سەلمانی فارسی ڕەزای خوای لێبێت خەریکی هەوری شێلان بوو، مافی ئافرەتی شەوتانی ئەمە جارێ هەویلی شێلاوە، نەکەوەی کە بەخێزانی نەشێلاوە، بەڵکو ئەو کۆیلەشی کە هەی بووە هەویری پێ نەشێلاوە. هاتونتیان یا ئیمام والی بووە، تۆ بۆچی هەویرەکە شێری؟ بۆ نایدێ بە کۆیلەکەت بشێری. وتی ناردومە بە ئیشێک، پێم خۆش نییە دوو ئیشی بەیەکەوە پێ بکەم، ئەوم ناردوە بۆ ئیشێک، پێویستە خۆم هەویرەکە بشێلم. هەروەها ئیمامی عومەر ئیبنی خەتاب ڕەزای خوای لەبێ خەڵکانێکی بینی کاتێک خەریکی نان خواردنن، بەڵام کۆیلەکەی خۆیانیان داناوە لەگەڵیان نان ناخۆت. فەرموود چی قەومێکە کۆیلەکەیان داناوە خۆیان نان ئەخۆن و ئەوانیش جیان کردوونەتەوە لەگەڵ خۆیان نانیان پێ نادەن، بڕۆن لەگەڵیان نان خۆن، نابێ ئێوە جێبن لەگەڵ ئەوان.